یەکەم جارە کە گروپی کوردی لە مەجلیسی حوکما توانیوێتی هەنێ دەسکەوت بۆ میللەتەکەمان بەدەست بێنێ ئەگەرێتەوە بۆ دوو شت یەکێکیان ئەگەرێتەوە بۆ ئەوەی کە یەک دەنگ بوون یەکگرتوو بوون یەک هەڵوێستیان هەبووە لە هەموو مەسەلەکانا بیروڕایان وەکو یەک وابووە حەتا ڕۆڵی نەوشیروان مستەفا وەک سەرکردەیەکی دیاری ناو بزوتنەوەی ڕزگاریخوازی کورد دوای دروستبوونی کۆمەڵەی ڕەنجدەرانی کوردستان بە تەواوەتی دەرکەوت کە ئەو دەم هەم سکرتێری کۆمەڵە و هەم جێگری سکرتێری گشتی یەکێتی نیشتیمانی کوردستانیش بووە. ژیانی پێشمەرگایەتی و خەباتی چەکداری نەوشیروان مستەفاش لەوێوە بە تەواوەتی دەست پێدەکات. کۆمەڵەی ڕەنجدەران لە ساڵی 1972 دا بە ڕەسمی ڕاگەیەنرا و بە گوتەی هاوڕێکانی، نەوشیروان مستەفا ئەو ماوەی کە لە نەمساش بووە لە کۆمەڵە دانەبڕاوە و پەیوەندی پێیانەوە هەبووە. پاش گەڕانەوەی لە نەمسا و لە دەستپێکی شۆڕشی نوێشدا، نەوشیروان مستەفا دەبێتە سکرتێری کۆمەڵەی ڕەنجدەران وەک باڵێکی ناو یەکێتی نیشتیمانی کوردستان. دروستبوونی کۆمەڵەی ڕەنجدەران ڕەگ و ڕیشەکانی دەگەڕێنەوە بۆ گۆڤاری ڕزگاری کە گۆڤارێکی مانگانە بووە و لە ساڵی 1969 دا دەرچووە و نەوشیروان مستەفا خاوەنی ئیمتیازی بووە. پاش بەیانی ئازاریش نەوشیروان مستەفا لە سلێمانی دوور دەخرێتەوە بۆ باشووری عێراق و دواتریش بەرەو نەمسا بە مەبەستی خوێندن و بۆ دوورکەوتنەوە لە هەڕەشەکانی ئەو سەردەمەی حکوومەتی عێراق، لەو سەردەمەدا لەلایەن حکوومەتی عێراقییەوە سزای لە سێدارەدانی بۆ دەردەکرێت. لە نەمسا پاش تەواوکردنی ماجستێر سەرقاڵی خوێندنی دکتۆرا دەبێ لە بواری یاسا نێودەوڵەتیەکاندا، بەڵام بۆ دامەزراندنی یەکێتی نیشتیمانی واز لە خوێندنەکەی دێنێت و دەگەڕێتەوە کوردستان. سەرۆک مام جەلال لە یەکێک لە وتارەکانیدا سەبارەت بە بیرەوەریەکانی سەردەمی خەباتی شاخ ئاماژەی بە پەیوەندی نزیکی خۆی لەگەڵ نەوشیروان مستەفا کردووە و ستایشی هەڵوێستەکانی کردووە. سەرۆک مام جەلال لەو بارەیەوە وتوێتی، نەوشیروان مستەفا دۆستێکی دێرینی من بووە. کاتێک کە یەکێتی نیشتیمانی کوردستان دامەزرا، نامەم بۆ کاک نەوشیروان نووسی و بە گەرمی بە دەم نامەکەمەوە هات. کاک نەوشیروان وەک ئەندامی سەرکردایەتی یەکێتی و وەک دامەزرێنەری یەکێتیش ئەندامێکی چالاک بووە. سەرۆک مام جەلال ئاماژەی بەوەشکردووە، کاک نەوشیروان لە دواین ساڵی خوێندنی دکتۆراکەی وازی لە خوێندنەکەی هێناوە و گەڕاوەتەوە بۆ کوردستان. سەرۆک مام جەلال لەو بیرەوەریانەیدا ئاماژەی بەوەشکردووە، نەوشیروان مستەفا زۆر پەرۆشی ئەوە بووە من و ئەو وەک دوو سەرکردە لە سەر خاکی کوردستان شەهید بین. کاک نەوشیروان هات منی جیا کردەوە گوتی مام جەلال پێت وایە من تۆم خۆش دەوێت؟ گوتم ئاخ. گوتی پێت وایە من پەرۆشمی پاراستنی تۆمە؟ گوتم بەڵێ. دەوت قسەیەکم هەیە. گوتی با ئێمە من و تۆ لە خاکی کوردستان بمرین. گوتی با ئێمە وڵاتەکە چۆل نەکەین شتێ بەجێ برن برن لەسەر فلان گرد مام جەلال شەهید بوو لەسەر فلان گرد نەوشیروان شەهید بوو ئەم هینا با بکەین بە نەریتێک بۆ کورد کە سەرکردەکان لە شکانە بەجێ ناڵن من گوتم وەڵی ماڵت ئاوا بێ وەڵا زۆر زۆر پێ باشە قبوڵم کرد.